ها خاتون جان تۆڵێکی. وەڵا کاک تۆر خەسوو خەزورم تێگەشتوون و بەردەوام متابەعەی بەرنامەکەی تۆ ئەکەن زۆر سیقەیان بە قسەکانی تۆ هەیە من دڵنیام گوێتان لێ ئەگرن چونکە ئەوان شارەزایی شارەزایەکی تەواویان لە پەروەردەکردنی مناڵا وەک تۆ نییە و گەشتەکانیان بۆ ڕوونکەیتەوە دڵنیام پێیان خۆشە بێت. جا وەڵا ئەوە مایەی دڵخۆشیە گەر ئێمە بناسن و گوێیان لە بەرنامەکان گرتبێ و ئێمەش خۆ هەرچی لە خزمەتی ئەو خەڵکەیا بێ بەخوا شتێکی غەڵەتیان پێ ناڵێین و من مەناعەتم نییە بەسەر چاو لەگەڵ یا قساکەم و چیش خێر بێ وەکو بڵین باش بێ ئیشاڵڵا هەر ئەوەش دەرەچێت. دەڵێ کاک دکتۆر من یانی سەیرم لێیە ئەمە هەرچی هەڵەسێ و دانیشێ یانی لە قسەی دایکم و باوکم بێزارە بێ نازانم یانی بۆ ئەوەنە بە قسەی ئەوان تووڕە ئەبێ و یانی خۆی گرژەکا وەڵی چەنێک مناڵەکانیان خۆشێ ئەوەنەش ڕێز لە تۆ ئەگرن و تۆشیان خۆشێ من قەت بڕوا ناکەم دایک و باوکم بەخوا گوناحیان چییە لەو بڕوایەمە بە قەت یانی بێڕێزیە بەرامبەر بە تۆ بکەن یان خوا نەخواستە تۆ لەبەر چاویان کاڵ بیت یان تۆیان خۆش نیە وەڵی مناڵەکانیان چەند خۆشێ وەنە تۆشیان خۆش. جا خۆم نەیوتوە ڕقی تۆ خاتون جان وتوتە ڕقیان لێمە؟ نەوەڵا من ڕقم لێیان نییە بەڵام کێشەکە ئەوەیە ئەوانیش ڕقیان لە تۆ نییە بڕوا نەخێر بەس ئەوە کێشەکە ئەوەیە ئیشەکە لە من تێک ئەدەن من پێیان ئەڵێم فڵان شت خراپە و فڵان شت خراپە نابێت بیخۆن و یان بیکڕن کاتێک ئەزانم خەزوورم کیسەیەکی لەو شتانەی بۆ هێناونەتەوانێ. جا من حەز ناکەم کە مناڵ تف کات و جنێو بدات هەر بە بەرچاوی خۆمانەوە ئەچن تف لە خەزور مەکەن لە باوکی ئەکەن جنێوی پێ ئەدەن باوکیان یعنی خەزورم بە دەمیانەوە پێ ئەکەنێ ئەمە کەی ڕاستە؟ کاک دکتۆر گیان. گەشتۆتە ئەوە تف لە باوکی بکەن بەقوربان. عەفوم کە من سێرم لێیە بەڕاستی من ئەوە باوکم سوعبەتیان لەگەڵ ئەکا دوای ئەوەش مناڵ چوزانێ مانای جنێو و تف کردن تف کردنی چی ئەسڵەن کاک دکتۆر ئەوە باش بوو بیری خستمەوە تف کردنەکە لە خاڵیانەوە فێر بوو من باشە تۆ بۆ باسی براکەی خۆن ناکەی یانی هەر باسی باوکمەکەی وەڵای ئەم تف کردنە لە براکەیەوە فێر بوو لە خاڵیان. بەڵێ وەڵا براکەی من یەک جار تفی کرد خۆشتە زانی یەک مانگ نەچوومەوە بۆ ماڵی باوکم تا داوای لێبوردنی کرد بەڵام براکانی تۆ هەر شەڕە تفی لەگەڵاکەن و جنێو ئەدات و باوکت بە دەمیەوە پێ ئەکەنێ ئیتر بۆ باسی براکەیم نەکەی بۆ باسی براکانی خۆت ناکەی. دکتۆر گیان وەڵای قسەی سەیرەکا بە قورعان یەعنی ناهەقم مەگرە گەر تۆزی عەسەبی بم وەڵایی ئەمە من سەیرم لێ مناڵی 4 ساڵ و 5 ساڵ مانای جنێو و تف کردن و ئانە نازانن پێ دەڵێم ئەڵێم خاڵیان فێری کردوون دوای ئەوەش تۆ لە خۆتەوە شتەکە گەورە ئەکەی پێویست ناکا 2 ڕۆژی تر ماوەیەکی کێ بیریان ئەچێتەوە تەواو. ئێ کەی وایە کاک شێرکۆ گیان وەڵڵا برام لەگەڵ ڕێزم ئەو قسەی ڕاست نیە. من بۆم باس کردی ئەڵێ خویە گرتێ بە شیری تەرکی نای بە پیری. هەرچی ڕەفتاری هەڵەی ئێمەی گەورە هەیە کاک شێرکۆ هی مناڵیە. مەعقولە جاری شتێک هەیە بە قوربان پێڵێن لایەنی ئەخلاقی مۆڕاڵی لایەنی ئەدەبی. ڕاستە من لەگەڵتان 100% مناڵی 4 ساڵ و 5 ساڵ و ئەمانە مانای تفکردن و جنێوان نازان مەعناکەی نازانن. بەڵام ئەم مناڵە هەڵە ئەکات. ئەگەر ئەمڕۆ تفی لە باوکە کرد باوکە پێکەنی وەڵا بە سوعبەت تێگەی ئەم پێکەنینە تەشجیعە یانی هاندانە بڕواو هەبێ سبەینێ ئەچێتە باخچەی ساوایان ئەچێتە مەکتەب تف لە دادەکەشێکا و تف لە مامۆساکەشێکا پێشبینیەکە ئەویش وەکو باوک وەکو بابە گەورەی پێ بکەن و سوعبەتی لەگەڵا بکە بەڵام ئەوان لێی مۆڕەبنەوە لەوانەی گوێی ڕاکێشن ئا لێرە مناڵەکە تووشی سەدمە شۆکە بێ بە قوربان ئەمە بۆ باوکە ڕوونکەرەوە بۆچی تووشی سەدما بێ؟ چونکە لە ماڵەوە تفی کردووە و جنێوی یاوە پێ پێکەنیون و سوعبەتیان لەگەڵا کردووە و گوێیان نەیاوەتێ. ئێ ئەویش حەز دەکا پێکەنین تەشجیعە هاندانە. ئێستا من یە شتێ بکەم و یەکێ پێ بکەنێ دووبارەی ئەکەمەوە سێبارەی ئەکەمەوە. ئەچێ بۆ ئەوێ لە دەرەوەی ماڵیشەوە ئەمە دووبارە ئەکاتەوە. بەس لەوێ لێی قبووڵ ناکەن بە قوربان وەکوو باوکە لێی قبووڵ ناکەن. لێرە مناڵەکە ئەکەوێتە ململانێی دەروونی پێی ئەڵێن صراعی نفسی. بۆچی ململانێی دەروونییە؟ لەناو مێشکی خۆی ئەیهێنێ و ئەیبا. باشە تفکردن، جنێوان غەڵەتە یا ڕاستە؟ غەڵەت. غەڵەتە ئەی بۆ باوکە لێی قبوڵەکا بۆ باوکە پێکەنێ بۆ باوکە سوعبەتی لەگەڵەکا بۆ باوکە چاوپۆشی لێکا ئەمە ئەڵێ ئەگەر غەڵەتە بۆ بابە گەورە لێم قبوڵ نەکا ئەگەر ڕاستە بۆ لە ڕەوزە لێ قبوڵ ناکەن بۆ لە مەکتەب لێ قبوڵ ناکەن ئەی ئەم مناڵە پێی حەل ناکرێ ئەم سڕاع و ململانێ گوناحە ئەم مناڵە بۆ خەیتە ناو ململانێ دەروونیەوە بە قوربان ئێمە کە ئەڵێین قسە لەگەڵ باوکت دەکەین ئەمەی بۆ ڕوونەکەینەوانێ ئەڵێین تۆ مناڵەکە و کە لێرە چاوپۆشی و لێکرد لە باخچەی ساوایان یا لە دەرەوە لە قوتابخانە لە کۆڵان چاوپۆشی لێ ناکەن. لەوێ ئەکەوێتە بەر هێڕش و لۆمە و ڕەخنە و پلار و تیر و توانجی کەسانی تر بە قوربان. ئەلێرە کێشەکە ئەمەیە کە تۆ مناقەشەی لەگەڵ ئەکەی بەم شێوە مناقەشەی لەگەڵ ئەکەی. ئێ بە قورعان ئەو مناڵە وردە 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 ئیتر هەر تف ئەکات. فێری ئەو خووە ناشرینە نابێ. چونکە نایزانێ، مناڵ نازانێ تفکردن باشە یا خراپە. ئەبێ ئێمەی گەورە بۆی ڕوون کەینەوە. وەڵا ئەو خاتوونە لەسەر حەقە، ڕاستە لە ماڵی ئەوانی، بەس ئەو ئەڵێ من براکەم جارێک وای کرد یەک مانگ نەچووم بۆ ماڵیان، مانای وایە سنوورێکی بۆ داناوە، مانای وایە جارێکی تر براکەی دووبارەی نەکردۆتەوە، بەڵام تۆ ئەوە ناکەی، تۆ گوێی نایتێ، تفەکە شتەکە باپیری وەکو سوعبەت و یاری و دەستبازی لەگەڵ، بەس نازانێ ئەمە بێ بە بەشێ لە کەسێتی، نازانێ ئەمە دووبارەیەکاتەوە، نازانێ لە شوێنی تر کۆپییەکات، ئێمە کێشەکەی براکەم.